ئێستا دەزانم چییە بۆچی پشتم سەمایە بۆچی دەستم شکایە بۆچی وەقتم بڕایە ئەی هەموو ئازاری عەشقا بۆیە ژینم شێوایە لە تاریکیدا کەوتم قاچیشم لە دوونایە ئەی نان و ئاوم بۆ ناخرێ سەروم عەینەم گیرایە یاریشم بە نازەوە زارزارە لەو دەرگایە ئەی یاریشم بە نازەوە زارزارە لەو دەرگایە هێن پەلە دێت و دەڕوە نایبینم دڵی پایە ئەی لار و لەنجە یەک دەکا دڵی بەرخی ساوایە من خۆزگە یەکمەیە دێڵم لەو دێرەی دوایە ئەی خۆزگەم هەموو شت هەبا بەڵام پیری نەبایە خۆزگە هەموو شت هەبا بەڵام پیری نەبایە هەر کەسێکی دەیبینم وەک پیری موخانوایە ئەی کوڕانی ئەو سەردەما گەنجیان لێ بەڵایە تەمەنیان نەرسەکارە تاقانەی بە ئەبەودایە ئەی بە ناوی گەنجێکی پیر فەیسبووکی دانایە آخر ئەوەش پیر بووە چون عاشق بە لەیلایە ئەی یەک عاشق بە سارایە یەک عاشقی هودایە ئەی یەک عاشقی بێریڤانە یەک عاشقی شەهلایە ئەی یان عاشقی سازانە یەک عاشق بە چرایە ئەی یەک عاشقی فاتیمەیە یەکێ عاشقی ئیسرایە یەک عاشق بە ئەڤینە یەکێ عاشقی تارایە ئەی سیرەتیش وەک ئەوانە ژیانی لێ بەڵایە ئەی بۆیە لە ڕەنگ و ڕوخسار ئاوازت هەڵگەڕایە ئەی پیری دەستی کچیەکە تاقانەی بە ئەبەودایە ئەی کوشتە و ئەسیری کردم نامەیەکیم بۆ نایە نایەتەوە و ناپرسێ ئەو حاڵم بۆ ئاوایە ئەی نازانێ لە دووری ئەو خەفەت یەخەم بەرنایە ئاگادار نییە لەوەی کێشە و شەڕ و هەرایە کە دەردم هێن گرانە فرمێسکم یەک دەریایە ئەی واز پێ من لەو ئازارە دەردم کۆتایینایە ئەی من کە دڵم سوتاوە دەردەکەم بێدەوایە ئەی وەمزانی ئەو دەورانە موسەری هەڵینایە ئەی وام دەزانی ئەو دەردا دوێیە سەری هەڵدایە نەمزانی هەرچی گەنجە وەک من مافی خورایە هەرچی کەس بە دەردێکە و پیرۆدەی دەست بەڵایە حەقی ئەو هەموناوە هەتایە بە هیچ کەس ناکرێتەوە بەڵام لە لای خودایە کچان بەسێندە مەکر و ناز چیتان لەوانە نایە ئەکسان بەسەیەندە مەکر و نازە چیە لێتان نایە کوڕێن سەیارەی نەبێ ناتانوێ و بەکار نایە ئەی لەلاتان گرنگ نییە زۆر بە شەرم و حەیایە ئەی چاوتان لەو کەسانەیە خاوەندۆ ئۆبامەیە ئەی کوڕێک ئەگەر هەژار بێ بە خەیاڵتان دانایە کوڕێک چێشتە و لەمەند بێ ناترسن بەڕەڵایە ناپرسن چاکە یاخود جامی حەیای ڕژایە ناپرسن گەل لە ئێوە لەگەڵ چەندی تردایە ئەی ناهەقم مەگرن ئەگەر هەردەستم بە دوعایە خودا شفاتان بدا وەکو دەردوو پەتایە خودا نەبێ بە هیچ کەس ئەو دەردە لە بنایە تۆزێک وەرنەوە هۆشخۆ دنیا کاروان سەرایە ڕۆژێک پێکە نادەمرین مردنمان لە ڕێگایە مردن ئەوە نازانێ چێ پیاوە چێ ئازایە کەمە کوڕە هەژارە کەم زەنجیری دنیایە گەعدەی قاڵە سەر دەدا دەنەی دەنگەڕی شایە لێدە بە نەرشەینێ